بەیانێکمش بۆ ئەوەیە ئەوانەی کە خەلەیان هەیە، ئەوانەی کەوا فەلاحەتەکەن، خوا ماڵی یەکتری داگیر مەکەن. تۆ خوایە مەڕعاکان مەکەنە خەلە، تۆ خوایە ڕێگاوبانەکان مەکەنە خەلە. ئەی هاوار، دنیا کێڵاوە و دێت داوا ئەکا خوای گەورە بارانی بۆ بارێنێ. خواکەم حرام، پارەی حرام با لف نەکەین، بەخوا هیچمان قبوڵ نابێ، بەخوا دوعامان قبوڵ نابێ، بەخوا نوێژمان قبوڵ نابێ، پارەی حرام ماڵمان ئەڕمێنێ. وریابن هەموو ئەو کەسێک لای خۆیەوە مراجعەی خۆی بکە، هەشتێک بە ئەگە حەقی خۆت نییە وریابە مەیخۆ، ئیستەژبی خۆی خوای گەورە لێت دەرەکە. بەداخەوە ئەمڕۆ ئەوەی حرام و حەڵاڵ تێکەڵ بووە بە گوێیشی نادەینێ و دەیشی خۆین، بۆیە زۆر جارە بینی عیبادەتەکانمان لێ قبوڵ نابێ. بە تایبەتیش ئەوانەی کە فەلاحەتەکەن، بڕۆ ئەو دەشتە ببینە هەمووی کێڵاوە، شاخەکان کێڵاوە، شاخ ینی بان، شاخەکان، خوارەوە، ڕێگا، بان، هیچ نەماوە، گشتی کێڵاوە. ئەمە خوا قبوڵ ناکە بەخوا. برا ئەمانە هین تۆ نییە، گونەحبارە بی، بەخوا وەکەوەی حرام بچینێ، هیچ فەرقی نییە. ئەو شوێنی مەرعا هەر کەسێ بیکە بەخوا حرامە، بەخوا ئەوەی کە دەیخوا حرامە، ئەوەی داپێی بەخوا زەکاتی نی، هەبا زەکاتی نەدا، هەلەی سەوە با زەکاتی نەدا گەرگەچوو ڕێگاوبانەکەی بەخوا زەکاتی مەدە، زەکاتی چی بەخوا خێرت ناگەت. با من ئاوا سوێن بخۆم لەسەری بۆی زۆر بتەکیدی کەمەوە لەسەری، چکە زۆر وتمان، بەڵام ئەبێ دووبارە و دەبارەی کەینەوە بۆی بزانین بەخوا هەرچی شتێ مستحەقی تۆ نیە، حرامەی خۆی. بەخوا لە موچەیە زیاتر کردە دوو، بەخوا حرامە، بەخوا بووە سێ حرامە، بەخوا بۆ چوار حرامە، بەخوا غەشەکەی فێڵەکەی ها لە قەوسان مردووەکە 10 ساڵە پارەیە خۆی بایعەیە خۆی هەموو شتێ بەخوا حرامە. بگەڕێنەوە، پەشیمان بەرەوە، بۆ کوێی وی، بۆ کێکە، بۆ چی گونەحبارە بی. ورکاکە هەزاران شت هەیە بەو ڕەنگەوە نەوعان. بۆیە زۆر جار هەمومان هاوار دەکەین سادەینی، بۆیە هەمومان لای خۆمانەوە خۆمان چاکەناس. ئێستا هیچ لە ئێوەوەنەی من نانەس، هەموو کەسێ خۆی چاک دەناسی، بینی خۆی خوا پاکاتەوە، خوای گەورە هەموو شتێکی بۆ بکە. بەخوا ئیتە ئەولیای خوا داوا بکە باران بارێ، داوا بکە، داوایەکی بکە، بەڵام پاک بەرەوە، بەڵام پاک بە، خوای گەورە هەموومان پاکاتەوە لە گوناح، لە تاوان، لە خراپە. خوای گەورە ئیسلاح هەموو لایەکمان بکە.